آماده بونی بر پرسانی بالا و جماوری کی زوری هر سیلانی کومل اسلامی و بزوت نوی گورانو هاو پیمانی لشاری کرکو کرنوالی ناساندنی کاندیدکانی لیستی نشتیمان بر روچو هوا دارانی لیستکش پشتیوانی خویان با کاندیدکانی نو لیستک در بریو هیوایان خواست ببیتا جگای امیدی خلکی کرکوکو نو چه جه ناکو ککانی تر کیفی ناو با امیدی اوی که او خلکا دیارا جه امیدی فی زوری خلکی کرکوکا با تایبتی دیارا اوی که لناو خلکا باس اکری لیستی نشمن جگروی امجاره با هر دو لیستی پارتیو یکیتی امجاره لبرا اوی اوان شکست یعنی ناو لزور زور بگی که اکانی سیاسی با تایبتی جهشنی ام شاره لروش یکی زور دجواره دیارا لیستی نشمنش امرو امیدی که شانازیه که با ملتی کرد با کرکوک با تایبت زور دلخوشن زور دلخوشن براستی روداوکانی رابردو طالبو قدیان نمان کرد خاکیان فروشت عدالت نمون لگل نشتی مانا کنا هر خلیق پلو پوستو اوانه بون شتی شخصی اما زور خوشحالین بان لسی نشتی مان ایشالله سرکوتونه که باش بدا زینین پشت بخواه سرکوتن بو همو لایک لیستی نشتیمان با جماره 183 لا کرکوکو ناوچا جه ناکو ککانی تر بو تا جگه امیدی خلکو هیوای دا هاتو یو ناوچانا کاندیدی جماره 3 لیستکش دلید دبه هیوا بو هاولاتیانی کرکوکو ناوچا کانی تر بجر رینو تبایو پیکا و جیان بکین ابنمای کاری دا هاتو من اندامه کی انجومنی سیاسی کومال اسلامیش پیوایا لیستی نشتیمان دەتوانێت ببێت جێگای ئومێدی خەڵکی ئەو ناوچانە و شەڕی مافەکانیان بکات لە بەغداد. تۆش و خرۆشی هاوڵاتیان ئەویان دەردەخست کە لیستی نشتیمان لیستێکی زۆر بەهێزە بە دەمەوهاتنی هاوڵاتیان و پەیامی کاندیدەکانی لیستی نشتیمان کە پێویستە جارێکی تر کەرکووک بۆ کەرتوشیەکان بێ کە پێویستە جارێکی تر سەروەت و سامانی ئەم وڵاتە بەهەدەر نەدرێ پێویستە جارێکی تر کەرتوشیەکان خۆیان حکومڕانی خۆیان بکەن پێویستە ئاشتەوایی سیاسی لە کەرکووک بچەسبێنێ پێویستە لەگەڵ پێکهاتەکانی تری شاری کەرکووکە جارێکی تر ئاشتی ئاوەدانی پێکەوەژیان بکەینە بنەمای کارکردن بەپێی ئەو پەیامانەی لەلایەن کاندیدەکانی لیستی نیشتیمانەوە گەیەنرا بە هاوڵاتیانی سنووری ناوچە دابڕێنراوەکانی پارێزگاکانی کەرکووک مۆسڵ دیالە هەروەها خانەقین ئەوە بوو کە ئەم لیستە بەڵێنی داوە بە بەرنامەی شوێنەوە بێتەوە بۆ داکۆشیکردن لە مافی هاوڵاتیانی ئەم ناوچانە لە بەغدادی پایتەختە و ئەو مافانی تا ئێستا زەوت کراوە لە خەڵکی ئەم ناوچەیە کە خاوەنی خێروبێرێکی زۆرن بۆیان بگێڕینەوە لەلایەن لێنەرەکانمانەوە بۆیە ئەمە دەرفەتێکی زۆر باشە بۆ هاوڵاتیانی ئەم ناوچانە بە گشتی و شاری کەرکووکی خۆشەویست بە تایبەتی کە ئەمڕۆ فرسەتە بۆ ئەوەی بێنە پێشەوە دەنگ بەم لیستە بدەن کە لیستێکی نوێیە بەرنامەیکی نوێی پێیە و هەموو ئەو عاناتانی ڕابردوو وەلاانێ و ئەوێ بە بەرنامەیەکی نوێ ژیانی کەرکوچیەکان و خەڵکی ئەم ناوچانە سەر لە نوێ بنیاد بنێتەوە. هەڵبژاردنی ئەمجارەی پەرلەمانی عراق لە کەرکووک و ناوچە جێناکۆکەکانی تر جیاواز لە هەڵبژاردنەکانی ڕابردوو لە دەرەنجامی ڕفراندۆمە حزبیەکەی کوردستان و ڕووداوەکانی 16 ئۆکتۆبەر پێگەی کورد لاوازە و دەسەڵاتی ئیداری لە ژێر دەستی کورد دەرهێنراوە هەر بۆیە ئەم سێ هێزەی کە لیستی نیشتیمانیان پێکهێناوە بەڵێن بە دانیشتوانی و ناوچانە دەدەن ئەگەر متمانە بە لیستی نیشتیمان بدەن دەبنە داکۆکی کارێکی سەرسەختی مافە ڕەواکانیان لە داهاتوودا لە بەغداد. چیانووری کەناڵی ئاسمانی پەیام کەرکووک.